دوای سردانەکەی بۆ ناوچەکە لە مانگی دەی ساڵی رابردوودا، سەرۆکی حکوومەتی هەرێم بڕیاری دا بە تەرخانکردنی نزیکەی 16 ملیارد دینار بۆ پرۆژە بەردەوامەکانی سنووری ئیدارەی گەرمیان. بە پێی بەدواداچوونی کێنێن دوای نزیکەی 6 مانگ لە بڕیارەکەی سەرۆکی حکوومەت، تا ئێستا تەنها 450 ملیۆن دینار لەو بڕەپارەیە بۆ ڕێگەی کەلارکفری خەرج کراوە. بەڕێ سەرۆکی حکوومەت لە ساڵی 2021 لە مانگی دەیە، سەرەتای مانگی دەیە سەردانی سنووری ئیدارەی گەرمیانی کرد. بەڕێزیان دڵمانی خۆش کرد کەوا بڕی 15 ملیار و 826 ملیۆن دیناری تەخصیص کرد وەکو خەرجکردن بە نەختێنەی و بە خۆناغ بۆ بەشێک لە پرۆژە بەردەوامەکانی سنووری ئیدارەی گەرمیان، و زۆر دڵمان پێی خۆش بۆ ڕاستیەکەی، بەڵام جێگەی داخ بوو تاکو ئێستا ئەمڕۆ کە ئێمە قسە دەکەین بڕێکی زۆر کەم لەو پارەیە خەرجکراوە بەفعلی، بەڵام بەداخەوە ئەو پرۆژەکانی تر نەکەوتن دەباری جێبەجێکردنەوە. ئەویش هەرتەنا لە ڕێگەی کەلارکفریە لە بەرەوەی پرۆژەیەکی بەردەوام و زەرور بوو ئیشی دەکرد بەڵێندەرەکە، و پارەی مستحقاتی پێشینەی هەبوو بڕێکی کەم لەو پارەیە خەرجکراوە، بەڵام پرۆژەکانی تر بەداخەوە خەرج نەکراوە، نەکەوتن دەگەڕ. لە سنووری ئیدارەی گەرمیان 71 پرۆژە بەهۆی قەیرانی داراییەوە کارکردن تیاندا وەستاوە، کە 40 پرۆژەیان دەکەونە قەزای کەلاری ناوەندی ئیدارەکە. بودجەی هەموو پرۆژە ڕاگیراوەکانیش نزیکەی 650 ملیارد دینارە. گەرمیان ئەو هەموو بودجێ، ئەو هەموو پارەیە هەیە کە مەرزی پەروێزخانە نەوتە پترۆدۆلارە هەمووی ئەخرێت و هیچی بۆ خەڵکی ناوچەکە سەرف ناکرێت، و لە ئێستا تاو داهاتی ناوخۆی ئێرە بە تەواوەتی ئەدرێت و ئەبدرێت و هیچ سەرف ناکرێت. هۆکارەکەی ئەوەیە کە لە ڕاستیە دەسەڵاتدارانی ئەم ناوچەیە، حزبی دەسەڵاتی ئەم ناوچەیە، حکومەتی هەرێم بە تەواوەتی بە شێوەیەکی بێبایەخانە لە ژیان و لە گوزەرانی خەڵکی ئەم ناوچەیە، خەڵکی کارەسەتباری ئەم ناوچەیە ڕوانن کە ڕۆژ بە ڕۆژەکەوین بەسەر قەیران و بەسەر کارەساتی ترا. جگە لە ڕاگرتنی پرۆژەکان، بە بیانوی قەیرانی دارایی و پەسەند نەکردنی بودجە لەلایەن پەرلەمانی کوردستانەوە، لە ساڵی 2014ەوە هیچ پرۆژەیەکی گەورە و ستراتیژی نوێ لە سنووری ئیدارەی گەرمیان جێبەجێ نەکراوە. شەرمین عەلی، KNN، گەرمیان.